بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی حبیبنا رسول اللە وعلی آله وصحبه ومن والاه. خۆشەویستان و ئازیزان، لە زنجیرە باسی خێرا هاتینە سەر ناونیشان و باسی بابەتێکی گرنگ کە بەداخەوە زۆرمان پێوەی موبتەلایە و زۆر کەس پێوەی گیرۆدەیە، بەڵام وەکو نەخۆشی نەفسی وایە خۆی هەست بە خۆی ناکا، چونکە نەخۆشی دەروونی لەگەڵ نەخۆشیەکانی ترا بەوە جیا ئەکرێتەوە کە خۆی هەست بە خۆی ناکا کە نەخۆشە، دەوروبەرەکەی پێی ئەڵێن ئەمیش ئیعتراف ناکا. ئەویش نەخۆشی پرستشە. پرستش بۆ پەروەردگار نا، بۆ دین نا، بۆ ئیمان و بۆ بەرنامەی خۆی نا، بەڵکو پرستش بۆ پارە و بۆ پوول. کابرا ئەبێ بە عەبدی پارەکەی، عەبدی دینارەکەی. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر بە جوانی لە حەدیسەکەیا ڕوونێکاتەوە فەرمێ تعس عبد الدینار، تعس عبد الدرهم، تعس عبد الخمیصە، تعس عبد القطیفە، تعس وانتکس. فەرمێ ماڵوێران، ڕەنج بە خەسارە ئەو کەسەی کە ئەبێ بە عەبدی پارەکەی. کورد ڕێک تەرجومەی حەرفی کردووە، ناوی ناوە پارەپەرست. بەخوا پیاوێکی پارە پەرستە. یەعنی چی؟ یەعنی ئەم کەسە هەموو ژیانی بۆ بە پارە. نە کەسە ناسێ، نە فەقیرە ناسێ، نە ئاگای لە خۆیەتی، نە ئاگای لە ماڵ و مناڵێتی، شەو و ڕۆژ بە دوای دنیا و ڕاکە ڕاک و وەرە و بینە و کوێی کەرەوە و زڕبی کە و تەقسیمی کە، ئەمە هەموو ژیانی ئەم کەسەیە. بەداخەوە زۆر کەسمان واین ئەگەر ئیعتراف کەین. خۆشەویستان وا نەزان پەرستش هەر ئەوەیە کە تۆ پارە دابنێیت و بڵێی اللە نا المال اکبر ئە تەواو من دوو ڕکات نوێژ بۆ ئەم دۆلار و دینارە ئەکەم. ئەوە پەرستش نییە کە ئیبراهیم بە قەومەکەی ئەڵێ، ئەڵێ ما هذه التماثیل التي انتم لها عاکفون، ئەم بت و شتانە چییە بە دیار خۆتانەوە داتان ناوە، ئیعتیکافتان بۆ کردووە ئاوا بە دیارەوە دەسەونەسەر وەستاون. دەسەونەزەر بوون، مەشغوڵ بوون بە هەر کارێک لە سنووری خۆی زیاتر پێی ئەوتێ پەرستش، هەر ناوێکی لێ ئەنێیت. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئەم عەبدە ئەبێ بە عەبدی ئەم پارەی، ئەبێ بە عەبدی ئەم دینارەی، بۆ؟ چونکە ئەمەش خۆشەویستە، ئیتر لەگەڵ حەزی ئینسان ئایەتەوە. ئینسان ئەگەر حەزی لە شتێ بێ ئیسفادەشی لێ بکا، بۆ؟ چونکە ئینسان قەناعەتی وایە بە پارە ئەتوانێ هەموو شتێ بکا، هەموو شتێ بکڕێ، هەموو شتێ بەدەست بێنێ، بۆیە حەزی لێیەتی. خوای گەورە فەرمی وتحبون المال حبا جما، حەزتان لە پارەیە حبا کثیرا، زۆر زۆرتان حەز لێیەتی، وەکو هیچ حەزێکی تر نییە. ئینسان ئەبێت مونافەسەی نەفسی خۆی کا هەتاوەکو بتوانێت پەرستش و عیبادەت کا و شەو نوێژ کات و بەڕۆژوو بێ، بەڵام پارە پەیاکردن هیچی ناوێ، خۆی بەکێش دەکا، خۆی ڕاتەکێشێ، حەزێ لێیەتی. ئەمە پووڵە. پووڵ هەر لە زمانی ئێرانیشا پووڵە، لە زمانی ئینگلیشیشا pull ە، یەعنی ڕایکێشە، یەعنی ڕاتەکێشێ بە مانای کەلیمە. Push نییە، نە بەدوای خۆتا ئەوبا. بۆیە ئەم پارەیە ئەگەر ئاگات لە خۆت نەبێ، ئەو مەعنایە کە خوای گەورە ئەفەرمێ، وتحبون المال حبا، چی؟ هەر حوبێک نا، حوبێکی جەمە. خوای گەورە ئەم حوبە جەمەی سبحان اللە بۆ ماڵ و مناڵ و خێزان و وڵات بەکار نەهێناوە، بەس بۆ پارە بەکاری هێناوە. کەواتە ئەمە لە فیترەتی ئینسانا هەیە کە حەزی لەم شتە بێ کە ئەونەی، الذی جمع مالا وعدده، حەزی لێیەتی، حەزەکەی لە چیایە؟ جمع مال یەعنی جمع مال یەعنی کۆیەکاتەوە، هەر ئەمڕۆ نا بەیانیش با ڕۆژ بێتەوە ئینجا شەویش خەوی لێ ناکەوێ، ئینجا هەر کۆیەکاتەوە، جمع مالا وعدده، تەنانەت شەویش خەوی پێوە ئەبینێ لە خەیاڵیا، ئەمە شەویش خەو بە پارەوە بینێ و پارەکە تونگ ئەگرێ لە چنگیا بۆی کەیتر کە خەبەری بۆوە پارەکە لە چنگیا بمێنێ. ئەڵێ بە شوێن تەقوادا، ئەمە هێشتا شەو و خەریکی شەو نوێژە و لەوە چێ بە دەست نوێژەوە خەوتبێ، ئەمە ئیماندارەکەیە. ئەڵێ بە شوێن تەقوادا کەوتمە تەقودە و ئەترسم دوایی لێم ببێ بە خەو. زۆر کەس لە خەودا پارە ئەبینێ ئەیخاتە دەستی و تون ئەیقوچێنێ. زۆر کەس لە خەودا پارە ئەبینێ ئەیخاتە دەستی و تون ئەیقوچێنێ، کە هەستا لە خەو دەستی کردەوە هیچی تیا نەبوو تاسەی بردەوە. بەڵێ زۆر کەس هەیە شەوەکەشی بۆ بە پارە. کەواتە ئەمە خۆشەویستم بتەوێ نەتەوێت ئەمە حوبی مالەکەیە ئەمە حوبە جەمەکەیە کە ئینسان وا لێکا. ئەم پارەیە بەردەوام جەمع مالا ئینجا کۆی ئەکاتەوە ئینجا ئەیبژێرێ ئینجا حسابی ئەکا جا محاسیبەکەی بانگ ئەکا ئینجا شەو لە مۆبایڵەکەیا جا سەیری ڕەسیدەکەی ئەکا وعەدەدە بەردەوام خەریکی بژاردنێتی. مانگای لەوە پێش حسابی کردووە بۆ ئەوە حسابی ناکا کە زەکاتەکەی لەسەر حسێب بکا بۆ ئەوە حسێبێ کا بۆی کە بزانێ پارەکەی بۆ بەچەند ئەی چەنێکی تر ئەونگەی تری ئەچێتە سەر ئەم حەزەیە بەڕاستی کە بەردەوام ئینسان لە خەیاڵیایەتی و بەردەوام ئینسان بیری لێ ئەکاتەوە کەواتە ئەو پارەی کە هەو بوو لە جیاتی ئەوەی کە بێ بە عەبدێکی موتیع لەبەر دەستا بڵێ بڕۆ مزگەوتەم بۆ بکە. بڕۆ خێرم بۆ بکە، بڕۆ چاکەیەم بۆ بکە، بڕۆ فەقیرم بۆ تێر کە، بچۆ ماڵێکم بۆ ئەو بێوەژن و هەتیوانە بۆ دروست کە. نە ئەو ئەمرە بەسەرا کە. ئەلێ ها جوان حیمایەتیم بکەیت، جوان بمپارێزی، ئاگا ئاگا لێم ئەخە بەس مسوولە بە حیمایەکەی ئەڵێ ئاگا لێم بێ نەفەوتێم ها. خۆ بفەوتێنە من لە شوێنێکی باشا هەڵم گریت حەرەسم بەرە بە دەرگاکە. ئەوەش نیە تێر بیت موشکیلە ئەمەیە چاوی ئینسان بەداخەوە خۆشەویستەکام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ لو کان لابن آدم وادیان من مال لابتغی ثالثا ولا یملأ جوف ابن آدم الا التراب ویتوب اللە علی من تاب. ئەفەرمێت ئەگەر ئینسان دوو دۆڵ لە پارەی هەبێ دوو دۆڵ لە پارە بە چێ بڕێتەوە ئەدی بۆم حسێب بکەن وەڵایی هەر وردەی تێکە وردە هەتا ماوە کوڕا و کوڕێ لێی بخوا نابڕێتەوە زان دۆڵ یعنی چی فەرمێ ئەگەر دوو دۆڵی هەبێ داوای سێیەمەکە کەواتە چاوی لێی تێر نابێ ئەم عەبدە ناوەنەی چین ئەم عەبدە ناوەنەی کە فعلا عەبدی پارەیە. پێشینەکان خەڵکێکی زۆرمان بینی هەموو ژیانی چۆن قەیسەریە بکاتەوە، چۆن ماڵێ بکا، چۆن خانوویەکی هەبێ، چۆن موڵکێکی گەورەی هەبێ، چۆن مەڕوماڵاتی هەبێ، چۆن ژیانی دەوڵەمن بێ، چۆن لە ناو لادێکەی خۆیانا ڕەقەمێک بێ، چۆن لە شارا ملیۆنێر و پیاوی گەورە بێ خەڵک پەنجەی بۆ درێژ کا و ساحێب قڕان بێ و خەڵکیش لە قڕانا بێ. ئەم گوێی لێ نەبێ دانە بە دانە ئەم خەڵکە لەبەر چاومان ئەڕۆن. ئەگەر باسی حەدیسێکتان بۆ بکەم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ یەکێ لە نیشانەکانی قیامەت لا تقوم الساعە حتی یحسر الفرات عن جبل من ذهب قیامەت هەڵناسێ هەتاوەکو فرات ڕووباری فرات ئەکشێتەوە یەک چێو ئاڵتونی تیا دەرەکەوێ. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێمان ئەڵێ ئەو چێوە فیتنەیە نزیکی نەکەون بەلایە نەچن. بەڵام ئینسان خۆی پێ ناگیرێ ئەڵێ یەک چێو پیاوێک یەتەوە ئەڵێ ها من شتێکم لێ هێناوەتەوە ئەوەڵێ ها من تورەکێکم لێ پڕ کردووە بە قورعان تۆش کێچەکەوەی دەکەوڵێ حەدیسەکەی پێغەمبەری خواش بیر دەچێتەوە ئەڵێ وەرە با بە پایەمە بچین شێ بینەوە خۆ پێغەمبەری خوا نەیفەرموو ئادێ پێغەمبەری خوا فەرمی حەرامە؟ نەیفەرمووە حەرامە. حەرە فەرمیێ هەر حەرە فەرمیێ هەر سەت کەسێ بچن نەو نویان ئەکوژرێ یەکیان یەتەوە ئیجا بەڵکۆ کەسە من بم کێ ئەڵێ من نیم ها خۆی وا دائەنێ. خۆشەویستم ئێمە لەوانەیە ئەم حەدیسە کە ئێستا وای خوێنینەوە بڵێین ئەو کەسە زۆر عەقڵی سەیرەکا چێ دوای ئەو شێخە ئاڵتوناکەی هیچیشی دەگیر نابێ بەڵام ئێمەش ئەزانین لە هەمان پرۆسەیەین ئێمەش هەر خەریکی ئەمەین. هەر خەریکی ڕاکردن و پارە پەیاکردن و خۆشویستنی پارەین و لە ئەخیریشا وەکو ئەو پیاوە دەست بەتاڵ بە موفلیسی لە دنیا دەرەچین. بۆیە بەڕێزەکانم ئەم حەدیسە، ئەم تەشدیدەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ئەو تەشەتوتەیە کە ئینسان ئەیکات، ئەم پەرتیەیە کە ئەبو دەردا ی فەرموو، خوای گەورە وام لێ نەکەی دڵم پەرت بێ، ئەیانوت چۆن دڵە پەرتە بێ؟ ئەی وەکو ئەوەی کە لە هەموو شوێنێکا پارەیەکم هەبێ. لەوێ کۆمپانیایەکی داناوە، لەوێ دوکانێکی هەیە، لە ئەوروپا شەریکەیەکی کردۆتەوە، لێرە مارکێتێکی هەیە، لەولا باخێکی داناوە، چوار پێنج عەقاری هەیە، کۆمەڵێ پارەی خەیانووە، لە بانکا حسابی هەیە، ئیتر سبحان اللە مێشکی ئاوا بەردەوام نازانێ بڵێ خوایە بەرز بێتەوە نزم بێتەوە کامەی پارە پەیاکا ئاوا پەرتە بێ، ئەمە پێی وتە تەشەتوتی قەلب، نەک خۆی بۆ کۆناکرێتەوە دڵیشی بۆ کۆنابێتەوە. چونکە هەر یەکەو ڕووی لە شوێنێکە، هەر یەکەو لە ئاراستەیەکایە، هەر سەعاتەو خەیاڵی لای دانەیەکیانە، لەبەرئەوە خۆی پێ کۆنابێتەوە هەتاوەکو ئەمرێ، وەکو ئەو کابرایە وایە کە بە خەیاڵی ئەو شێوە ئاڵتونەوە ئەڕوا، بەڵام لەو سەرەوە یان ئەکوژرێ یان تیا ئەچێ یان بە دەستی بەتاڵیەتەوە. بەڵێ وەکو ئەبو دەرداء ئەفەرموێت، ئینسان تەشەتوت ئەکا، کە ئەم تەشەتوتەی کرد دڵی پارە پارە ئەبێ وەکو چۆن پارە، جا ئیحتیمالە ناوی پارەش هەر لەم پارە پارە بوونەوە هاتبێ. کە ئەفەرموێ هەندێ بۆ پارە ئەبن بە پارە ئەمساڵیش لایان بەزمەکەی پارە بەڵێ هەندێ بۆ پارە ئەبن بە پارە سبحان اللە کە ئەفەرموێت یصبح الرجل فیها مؤمنا ویمسی کافرا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ زەمەنێ دێ بەسەر خەڵکا خەڵک ئەونە سەری لێ ئەشێوێ بەیانی موسڵمانە ئێوارەی لێ هاتووە کافر بووە شەو باش بوو باش خەوت بەڵام بەیانی لێ هات کافر بوو بەیانی لێ هاو باش بوو ئێواری لێ هاو کافر بوو فمن یبیع دینه بعرض من الدنیا قلیل دینەکەی ئەفرۆشێ بە پارەیەکی کەم. وەرە لە فڵان شوێنا تەعینەکەین، وەرە لە فڵان شوێنا سەوتمان بۆ بە، ئەو سەفقەیەمان بۆ بەڕێکە، ئا لەویانەیا لەگەڵمانا بە، دینەکەی دۆڕان. جا هەندێ خەڵک هەیە بە داخەوە لە ئەقڵیەوە بە کێش ناکرێ لە ورگیەوە بە کێش ئەکرێ. ئەونە تەینێ چیمان بۆ ئەکەیت؟ ئەمە قوڕبەسەریە، ئەمە مەینەتیە کە ئەم کەسە نەک ئەقڵی، لاشەکەشی، جسمەکەشی پەرت پەرتەکا و پارە پارە ئەبێ. زۆر بە داخەوە ئەڵێم. بۆیە بەڕێزەکانم ئینسان لە ژیانی خۆیا هەتاوەکو گەنجە هەتاوەکو بە دەمێوە ماوە هەموو هەوڵ و ماندووبوونەکەی ئەوەیە کە چۆن پارە پەیاکا دوایی پارەی دەستکەوت ئینجا سیحەتی ناخۆش ئەبێ و ناتوانێ بیخوا ئینجا ئەوەی کە دەستی کەوتۆتەوە لە سیحەتی خۆیا دایەنێ کەواتە هەموو ژیانی بوو بەوەی کە چۆن پەیای کا و چەند جارێکی تر سەرفی کاتەوە ئاگای لەوە نیە کە ڕۆژێک ئەبێ ئەگاتە ئەم قۆناغە. کە ئیتر ئەو ڕاکە ڕاکەی لە گەنجیا کردی بۆ پارە لە پیرەکەیا پەگێ کەوێت و ئەویش بە کەڵکی نایەت، مناڵەکەشی ئەونە جوان بۆ پارەیە پەروەردە نەکردووە کە ئەوانیش بە دەمێوە بچن. بۆیە بەڕێزەکانم بابەتی پارە پەرستی نەخۆشیەکی زۆر کوشندەیە، ئەگەر کاتی خۆشی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە ناو سەحابەیا وەکو نەزەری باسی کردبێ بۆ ئەوی کە لێی بترسن، بەڵام بۆ ئێمە حەقیقەتێکی گەورەیە کە ئەفەرموێت، وَإِذَا شُیِکَ فَلَا انتقش، ئەوەی کە ئەبێ بە عەبدی پارە، خوایە ئەگەر دڕکێ بچێ بە دەستیا بۆی دەرنەیەت. یەعنی ئەگەر ها بینیوتانە کابرا تخوالە شتێک لە دەست مایە وەڵاهی ڕیشاڵێکی گۆشت ئەچێتە دانێ و بۆی دەرنایە لێ ئەبێ بە بە دێوەزمە مناڵێکی، خێزانی، سەیارەکەی، هیچی نایەتە ڕاستە. ئەڵێ مامۆستا هەرچیەک ئەکەم ژیانم نایەتە ڕاست خەرمە دوعاکەی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم بە دوای دنیا و پارەیا چوو ئەمیش خێری لێ نەکرد و ئیسراحەتی لێ نەکرد بۆیە بەڕێزەکانم ئەگامان لەوە بێ کە پارە بۆ خزمەتی من و تۆ دروست کراوە عەبدێکی مطیعە ئەگەر بزانین بەکاری بێنین وا بکە و وا بڕۆ و ئەمەمان بۆ بکە ئەتوانیت نەک بۆ دنیا توانی بۆ قیامەتیش بەردەوامی کەیت بەڵام ئەگەر کردت بە کوێخا و بە ئاغا بە سەرۆک بەسەر خۆتەوە ئەو کاتە لەژێر باری دەرناچیت بارێکی قورسە بۆیە تەماع وەک ئاوی شۆری دەریایە تەماع وەک ئاوی شۆری دەریایە هەر ئەیخۆیتەوە و تەسەلات نایە. کیسەی تەماع و مەعیدە هەردوو کە هەر چیت دەس کەوت تێی ئاخنی زوو. کیسەی تەماع و مەعیدە هەردوو کە هەر چیت دەس کەوت تێی ئاخنی زوو. ئەویان ئەدڕێ و ئەمیان ئەشێوێ جێگا نامێنێ شەوێ بۆ شێوێ. ئەوەی قانعە بە وشک و بە تەڕ. ناوینراوە شاهی بەحر و بەڕ. ئەوەی قانعە بە وشک و بە تەڕ. ناوینراوە شاهی بەحر و بەڕ. وسلام علیکم ورحمە اللە وبرکاته.